بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم زەحمەتیەکانی ڕۆژی قیامەت زۆر گەورەیە. مامۆستایانی بەڕێز زۆریان باس کردووە لە ئەو زەحمەتی و ئەو ناڕەحەتیانەی کە یەتە ڕێمان لە ڕۆژی قیامەتا. بابەتێک کە زۆر پێم گرنگە هەمیشە لە خزمەتیا بین ئەوەیە ئەو زەحمەتی و ناڕەحەتیانە لەگەڵ ئیماندارانا زۆر کەمە. لە هەندێ شوێنی کەمە ئیمانداران ناڕەحەتە بن لە ڕۆژی قیامەت ئەگەر نا زۆر مورتاح و ئاسوودەن. رب العالمین ئەفەرمێ فذلک یوم عسیر علی الکافرین غیر یسیر غیر یسیر. ئەو ڕۆژە ڕۆژێکی زۆر سەختە لەسەر کافرەکان ئاسان نییە. ئیمامی طبری ئەفەرموێ، مەعنای ئەم ئایەتە لەسەر ئیمانداران یەسیرە، زۆر سەهل و ئاسانە، زۆر سەهل و ئاسان تێ ئەپەڕێ. بۆیە کاتێک کە باسی قیامەت ئەکرێ، ئێمە لەگەڵ ئەوە مەشاهیدە زەحمەتەکانی نە پێش چاوی خۆمان، بەس ئەوەندە لە دائیرەی ئیمان قبوڵ بکرێیت، ئیتر تۆ نەجاتت بووە، تۆ لە سەهل و یسر و ئاسانیای. کۆمەڵێ فەرمایشتی پێغەمبەر گیانمان هەیە صلی اللە علیه و آله وسلم کە باسی ئەو ڕۆژەمان بۆ ئەکا. یەکێکیان ئەفەرمێ کە ابن حەجەر ڕەزا و ڕەحمەتی خۆی بە صحیحی داناوە، ئەفەرمێ والذی نفسی بیده انه ليخفف على المؤمن حتى يكون أخف عليه من صلاة مكتوبة يصليها في الدنيا. وەڵاهی ئەو ڕۆژی قیامەتە ئەوەندە ئاسانە، نوێژێکی فەڕز لێرە چەندێکی پێچێ، چەندێ ناڕەحەتەبی، ئەوەندەیە، هەر ئەوەندە ناڕەحەتەبی، زۆر ئاسان بەسەر تا تێ ئەپەڕێ. ئەبو هوڕەیڕە لە ڕوایەتێکا ئەفەرمێ کەتەدەلی الشمس للغروب إلى أن تغرب، کاتێ کە خۆر خەریکە ئاوا ئەبێ وردە وردە هەتا ئەو کاتەی ئاوا ئەبێ چەندێکە ئەو مەسافەی ئەوەندەیە بە نسبەتی ئینسانی ئیماندارەوە تێ ئەپەڕێ. ابن عمر ئەفەرموێ، ویکون ذلک الیوم اقصر علی المومن من ساعە من نهار، بە ئەندازی سەعاتێ لە ڕۆژا، زەمەنێ لە ڕۆژا چەنێک، ئەفەرموێ هەر ئەوەندەیە، ئیتر تێئەپەڕێ بەسەر ئینسانەکا و نامێنێ. هەندێ ڕوایەتی ترمان هەیە کە باسی ئەوە ئەکات کە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەفەرمێ یوم القیامە کقدر ما بین الظهر والعصر، بەینی نیوەڕۆ عەسر چەندێکە ئەوەندە تێپەڕ. کەوابوو ئەزانین ئەو زەحمەتیانەی ڕۆژی قیامەت و ئەوانە بە نیسبەتی ئینسانی ئیماندارەوە زۆر سەهل و ئاسان تێئەپەڕێ. هەموومان ئەزانین کە ساحەی مەحشەر کۆمەڵێ مەشاهیدی زۆر قەوی تیا، یەکێک لە مەشهەدە زۆر زەحمەتەکان ئەوەی ئینتیزارە کە خەڵکی ئینتیزارەکە تا خوا محاسبەی کە. ئێمە هەموومان ئەزانین، هەموو حەدیثەکەمان لەبەرە، پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرمی حەوت چین لە ڕۆژی قیامەتە لەژێر سێبەری عەرشی رب العالمینن. هەموومان ئەزانین کە لە ئیمامی عادلێکەوە دەست پێ ئەکا، چونکە موهیمترین شت ئیمامی عادلە، تا تۆیەک کە دڵە بە پەیوەستە بە مزگەوتەوە و گەنجێک پەروەردە بووە لە ئیسلامە و کەسێک گوناه هاتووەتە بەردەمی وتویەتی انی اخاف اللە وهکذا. ئەزانین کۆمەڵێ تاعات هەیە من لەو کاتەی کە خەڵک زۆر لە زەحمەتایە لەژێر سێبەری عەرشا بی بە ئیزنی خوا. پردی سیڕات زۆر زۆر زەحمەتە هەموو ڕیوایەتەکانمان بیستووە، بەڵام ئەزانن خۆشیەکانی سەر پردی سیڕات چەند گەورەیە؟ دوو سیفەت هەن لە هەر کەسێکا هەبن، ئەم دوو سیفەتە لەوێ زۆر بە سادەیی تێ ئەپەڕ. حەدیثەکان ئەفەرمێت دەوروبەری هەموو قولاپە، قولاپەکان دێن و ئەڕۆن ئەدەن لە خەڵکەکە، بەڵام هەموو ئیماندارێک لە دەوریەوە دوو شت ئەملاولای ئەگرن، لە لای ڕاستیەوە ئەمانەت، لە لای چەپیەوە سیلەی ڕەحم. لە پردی سیڕات ڕزگارت دەکەن. بۆیە لە فەرمایشتەکە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ وترسل الامانە والرحم. فتقومان من جنبتي الصراط يمينا وشمالا. ئەم سەر و ئەو سەری ئاوا بۆ ئەگرن تۆ بە ئاسانی بە بەینی ئەمانەتێک کە پاراستووتە لێرە لەگەڵ سیڕەی ڕەحمێکە کە بەجێت هێناوە نەجاتت ئەدا. کە ئەڵێن ئەمانەتت پاراستبێ ئەمانەت زۆر گەورەیە وا تەسەور نەکەین هەر پارە بێتە دەست و ئیتر ئەوە ئەمانەتە. پێغەمبەر گیان صلی اللە علیه و سلم لە ڕوایەتێکا ئەفەرموێ الوضوء امانە، دەستنوێژگرتن دەستنوێژی ئەمانەتی خوایە بەسەر تۆ، والغسل امانە، خۆشۆردن ئەمانەتە، قورئان ئەمانەتی خوایە لەسەر زەویا بۆ ئێمە، دراوسێکەت ئەمانەتە، چاوت لێ ئەپارێزی ئەیپارێزی لە هەموو خراپەکان، ئیمانداران ئەمانەتی تۆن کاتێک کە خۆیان حزوریان نییە، غەیبەتیان ناکەی، باسیان ناکەی، زیادەڕەوی لە حەقیانا ناکەی. زۆر گرنگە ئێمە لە ئەمانەتی خۆمان بە وردی بکۆڵینەوە چەنێک ئەمینین ئێمە. دوو، زۆر ئاگامان لە ڕەحممان بێ وەلەو ڕەحمەکە کافر بێ. ئەم قسەیە زۆر بە هەند وەرگرن، وەلەو ڕەحم کافر بێ تۆ واجبە لەسەرت سیلەی بکەی. زۆر کات ئێمە لە کاتێکا گەنج بووین زۆر کات باسی ئەومان بۆ ئەکرا مەسەلەن فڵانە سەحابی باوکی خۆی کوشت بەڵام بۆمان باس نەئەکرا کە پێنج جار لە باوکی ڕای کرد باوکی وازی لێ نەهێنا لە ئەخیرا مەجبور بوو عیلاجی نەما دوایش دەستی کرد بە گریان بەسەری باوکێتی بۆیە جۆرێک لە ڕق لە بەرامبەرمانە بەرامبەر بە ڕەحم دروست بوو بینەما ڕەحم وەلەو کافریش بێت تۆ نابێ قەتعی سیفاتەکان زۆرن کە لە ڕۆژی قیامەتا ڕزگارمان ئەکەن. کەسێک قەرزی لای تۆ کردووە و ئێستا موعسیرە. تەبان ئینسان ئەگەر قەرزاری خەڵک بێ لە کاتی خۆیان نەیداتەوە و هەیبێ زوڵمی لێ کرد. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمی مطل الغنی ظلم یحل عرضه وعقوبته. دواخستنی قەرزدانەوە لە کاتی خۆیا زوڵمێکە کردوتە لە بەرامبەرەکەت. دوو شت، یحل عرضه وعقوبته، هەم حاکمی موسڵمانە عقوبەی ئەدا ئەو کەسە سجنی ئەکا، هەمیش دروستە غەیبەتی بکەی. تەسەوەرەکەن غەیبەت چەند گوناهێکی کەبیرەیە؟ یانی ئێستا گەر ئێمە گەنجێک بێت ئێستا ئەوان لەم مەجلیسە دانیشتوین یەکێک لەو گەنجە جوانانە هەڵسێ کچێ ببینە هەر سەیری بکا داوەشێی داناڕزێی ئەوانە دەسەکەین بە سەرکۆنەکردنی. ئەزانن ئەوە گوناهێکە لە بەینی خۆی و خودا ئەمما غەیبەت بەینی تۆ لەگەڵ عەبدێکە. ئەزانی ئەوە گوناهێکی سەغیرەیە کە چاوی گێڕا ئەزانی ئەمەیان گوناهێکی کەبیرەیە کە غەیبەتە ئەیکەی. بۆیە ئێمە زۆر ئەبێ هوشیار بین لە دان نەدانەوەی قەرز لە کاتێکا هەتا حەڵاڵی ئەکا کە ئەو کەسە غەیبەت بکا لەناو خەڵکا بڵێ وەڵاهی فڵان کەس قەرز کوێرە قەرزەکەم نادات خوا ئەو مەجالەی ئەداتی. ئێ باش ئەی ئەگەر کەسێک موعسیر بوو تۆ چۆن مامەڵەی لەگەڵا ئەکەی؟ تەبعەن ئیسلام هەموو شتێکی یاسایە. کەسێک هاتووە کەوتووە لە بازاڕا قەرزاری تۆیە هەموو ڕۆژە تەپەیتە سەری وەرە قەرزەکەم بەرەوە کورە. تەبعەن هەندێ سفەت هەیە سفەتی نائیسلامیە. ئەزانن لە سەحابەیە ئێمە معاذی کوڕی جەبەل یەکێکە لەو سەحابانەی کە ئیفلاسی کرد لە بازاڕا خەڵک ئەوە هەمووی کۆبوونەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەموو شتەکانی فرۆشت بۆ ناردی بۆ یەمەن لەبەر قەرزار بوو قەرزار ڕووی ناو مەدینەی نەما. دواتر لە زەمانی سەیدنا ئەبوبەکرا گەڕایەوە و قەرزەکانی دایەوە. حەتا ئەو شتانەی کە هێنابووی ئیمامی عومەر پێی وت وتی بچۆ پرس کە بە ئیمامی ئەبوبەکر ئەمە بۆ تۆ حەڵاڵ نییە کە وەرت گرتووە. کە چوو پرسی پێ کرد وتی واللە ئەزانم کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تۆی نارد بۆ ئەوە تۆی نارد شتێ پەیا کەی ئەم قەرزانە بدەیت. هەموو یاسای هەیە شەریعەت بۆیە سبحان اللە لە فەرمایشتێکە سەیری بکەن قیامەت چەند سەهلە بێ من انظر معسرا او وضع عنه ئەگەر کەسێک کەسێک معسیر بوو قەرزاری بوو چاوەڕێی کرد وتی قەیناکە کەی هەت بوو بم دەرەوە یان او وضع عنه یان عەفوی کرد وتی قەیناکە قەرزەکەم مەدەرەوە مادام کەوتوی لە بازاڕە کورە من بەوە فەقیر ناکەوم قەیناکە وازی لێهێنا اظله اللە یوم القیامە ئیمامی موسلیم ڕوایەتی ئەکا لە ڕۆژی قیامەتا خوا بە سێبەری عەرشی خۆی ئەم عەبدە ئەشارێتەوە هیچ زەحمەتی و ناڕەحەتێک نابینێ لەو ساحە زەحمەتەی ڕۆژی قیامەت. یەکێ تر لەوانە گەنجەکان لە ئیسلام و دینداریتانا زۆر بمێننەوە من شاب شیبە فی الاسلام کانت له نورا یوم القیامە واللە ئەوە یەک تاڵ موو سپی بکە لە ئیسلام و دینداریە. تەوە ڕەحمەتی خوا زۆرە بەسەرمانەوە، ئێمە مناڵە جوانەکانیان ئه لە مزگەوتا وردە وردە گەورە ئەبن. ئەو ڕۆژە باسی کۆڵەکانی مزگەوتم کرد، پیرەکانمان کۆڵەکەن، مناڵەکان بەیانی ئەبنە ئەو کۆڵەکانە لە مزگەوتەکە. هەموو ئەم گەنجانەی کە ئێستا لە مزگەوتایان بینی پێش خۆیان چەند کەسێک هەبوون و ڕۆشتن و ئەمان مناڵ بوون و گەورە بوون لە مزگەوتە. تاڵە موویەک لە تۆ سپی بوو لە ڕۆژی قیامەتا نوورێکی گەشە ڕووناکی ئەکاتەوە بەردەمت. بۆ تۆ قیامەت زۆر سەهلە ئەی گەنج ئەگەر ئیستیقامەت هەبێ لەسەر خواناسی و تاعەت و عەبدایەتی. ئەی ئەو کەسەی مووەکانت سپی کردووە لە خزمەتی دینا ئەزانی چ نوورێکە کۆ کردۆتەوە لە ڕۆژی قیامەتا چەند سەهلە بە نیسبەتی تۆ. بۆیە موو سپیەکانی ناو مزگەوت دەبێت زۆر ئیحترامیان بگیرێ چونکە نوریان زۆر زۆرە لە ناو لە قیامەتا زۆر سەربەرزن بەوەی کە مووەکانیان سپی بوو لە خزمەتی شەریعەتە. لە فەرمایشتێکی ترا ئەفەرمێ هەر ئیماندارێک ناڕەحەت بوو من نفس عن مؤمن کربة من کرب الدنیا هەر کەسێک لەسەر ئیماندارێک زەحمەتێکی هەڵگرت خوا جل جلالە زەحمەتەکانی ڕۆژی قیامەتی لەسەر هەڵەگرێ. هەر کەسێک لەگەڵ کەسێکی موعسیر و کەوتەی بازاڕا نەرمی نواند، سەهلی کرد و یەسری کرد، ئیلا خوا جل جلالە لە دنیا و ئاخرەتیشا شتەکانی بۆ سەهل ئەکا و ئاسان ئەدا بە دەسەوە. حەدیثێکی تر باسی دەستنوێژمان بۆ ئەکا. ئای لە ڕۆژی قیامەتا ئیمانداران هەر ئەوە نیە مووە سپیەکانیان نوور بێ دەس و دەم و چاو و قاچەکانیان نوورە پێغەمبەر گیان صلی اللە علیه و سلم فەرمووی طبعا ئەسپی قەشان خۆی ڕەشە نێوچەوانی سپیە یان پەلەکانی سپین لە دوورەوە کە تۆ سەیری ئەەکەی نێوچەوانە سپیەکەی ئەبینی فەرمی ئیمانداران ئەوان لە ڕۆژی قیامەتە ئەبو هورەیرە فەرمووی، من اراد ان یطیل غرته فلیفعل، کێ ئەیەوێ نوورەکەی زیاتر بێ با زیاتر بشوا، تا ئەنیشک نەشوا زیاتر، تا قولەپێ نەشوا زیاتر، بۆی نوورەکەی زۆرتر بێ لە ڕۆژی قیامەتا و گەشاوەیی زۆرتر بێ. یەکێک تر لەوانە ئەم عەزیزانەی کە لە مزگەوتا بانگ ئەدەن لە ڕۆژی قیامەتا زۆر سەربەرزن. ئەو فەرمایشتە کە ئەفەرمێ اطول الناس اعناقا یوم القیامە مەبەست ئەوە نیە ملیان درێژ ئەبێ واتە سەربەرزترینن لە ڕۆژی قیامەت سەریان زۆر بەرزە بانگبێژەکان کورە ئیمانداران ئەبێ ئێمە یەکمان زۆر زۆر خۆش بێ یعنی بیرکەنەوە ئەو کەسانەی کە لە ڕۆژی قیامەتا یەکیان لەبەر خاتی خوا خۆشویستن مەسالیحی دنیاوانە فڕێدە ئێمە زۆر کات باسی بەڕا گەنجەکانمان بە تایبەتی لە باسی بەڕا ئەوە ئەکەن ئەبێ تەبەڕاکەی لە کافر باسی وەلاء ناکەین وەلا هەر کەسێکیش وەلائی دانەمەزێ بەڕائی دانامەزرێ ئەبەدەن لە عەقیدەیە ئەبێ هەرچی ئیماندارە لەسەر زەوی تۆ خۆشت بوێ ئەم مەحەبەتە کە لەبەر خاتی خوا ئیماندارانە خۆشەوێ هەرج ڕەنگێکی هەیە هەر زمانێکی هەیە هەر شتێک هەیە لە کوێ هەیە لە چ زەمەنێکا بووە زۆر مهمە ئەمە یان کۆمەڵێ دۆستت هەیە لەبەر خاتری خوا یەکتان خۆشەوێ تەبعەن ئەهلی هەموو مزگەوتێک یەکتریان ئاوا بەو شێوازە توند یەکتریان خۆشەوێ مەحەبەتێکی گەورە لەگەڵ یەکترە ئەنوێنن لەوێ شەفاعەت بۆ یەکتر ئەکەین. ئەزانی خوا جل جلالە لەوێ جاڕ ئەدرێ لە ساحەی مەحشەرا هۆ ئەو کەسانەی کەوا خۆشەویستن لەبەر خاتری من یەکترتان خۆشویستە کوان ئەین المتحابون بجلالی کوان ئەوانە دەی ئەلەو ڕۆژە ئەیانخەمە ژێر سێبەری ڕەحمەت و بەزەیی خۆمەوە. هەر ئەمە نا یەک تۆز توڕەیت بگرە توڕەیی. توڕە بووی هەڵچووی تۆزێ بوەستە. هەر کەسێک کەڵمی غەیز کا لە ڕۆژی قیامەتا لە بەردەم هەموو خەلائیقا بانگ ئەکرێ ناوی فڵانی کوڕی فڵان لەبەر خاتری خوا توڕەیی خۆی ڕاگرتووە ئەبا بێت چەند حۆری ئەوێ با بە دڵی خۆی هەڵیبژێرێ لە فەرمایشتێکی پێغەمبەر گیانا صلی اللە علیە وسلم هاتوو. کۆتا شت لەم باسە بۆتان باس کەم پردی سیڕات لێرە هەتا ئەتوانی موسڵمان زیاتر بناسە کورە موسڵمان ناسین زۆر عەزیمە ئەلێرە گروپەکان سوود بە یەکتر ئەگەیەنن وتارێ بۆم باس کردن لە ڕۆژی قیامەتە لە ڕۆژی محاسبەتە فەردەن فەردەن ئەچینە حزوری خوا حیزب و میزبمان هیچ ئیسفادەی نییە گروپەکانمان ئیسفادەی نییە فکرەکانمان ئیسفادەی نییە هیچ لە یەک شوێنا سوودی هەیە. چۆن ئەهلی مزگەوتەکە پێکەوە، ئەهلی فڵانە ئاڵا پێکەوە، فڵانە موجاهیدینی فڵانە جەنگ پێکەوە، بە هەمان چەشن لە پردی سڕات کە تێ ئەپەڕین و ئەڕۆین، اللە اکبر لەم بەرەکەتە گەورە کە موسوڵمانان یەکتر بەجێ نایەڵن. هەک ئەو کەسەی کە نەجاتی بوو لە پردی سڕات ناڕوا. ئیمانداران یەکسەر لا ئەکەنەوە بزانن کێ لە براکانیان بەجێ ماوە. لە بوخاریا هاتووە ئەفەرمێ، سبحان اللە لەو ڕۆژە، فما انتم باشد لی مناشدە فی الحق قد تبین لکم من المومن یومئذ للجبار اذا رأوا انهم قد نجوا فی اخوانهم ربنا اخواننا کانوا یصلون معنا یصومون معنا یعملون معنا. سبحان اللە لەو ڕۆژە کە تێ ئەپەڕێ و نەجاتت ئەبێ غەریبە لەگەڵ خۆت نەجاتت بوو بە حەیاتی ئیمانداران ئاوا هاواریان نەکردوە لە خوا وەکو ئەو ڕۆژە هاوارەکە دوعایەکی زۆر بە کوڵ ئەکەن لە حزوری خوایە خوایە براکەم دۆستەکەم ئەوەتا خەریکە ئەکەوێ ئەوەتا بریندار بووە قولاپەکان لێی داوە یا ئیلاهی لە ڕوایەتێکا سبحان اللە ئەفەرمێ ئەوانەشیان کە کەوتوونەتە خوارەوە ئەمان ئەیانبینن و هاوارەکەن خوایە بۆمان بێنەرەوە دەرەوە. بۆیە فەرمی ئەوانەی کە نێوچەوانیان ئەسەری سجودی پێوە یەنە دەرەوە. ئەمانە هاواری چی ئەکەن؟ خوایە ئەم برایانمان نوێژیان لەگەڵا ئەکردین، کورە ئەهلی جەماعەت، نوێژی جەماعەت زۆر موهیمە کاتێ کە جەماعەت ئەکەین. کە یەکتر ئەبین لە جەماعەتا سەلامێ لە یەکتر ئەکەین لەوێ یەت هەر کەس چووێ بۆ حەج و عومرە ئەزانێ لە خۆتەوە خەڵک یەتەوە پێش چاو لە دوعا کردنە. جاری وایە نەفەرێکت لە مناڵی بینیوە تەک یەتەوە پێش چاو. غەریبە یعنی هەر کەسێ بچێ بۆ حەج و عەمرە یەتەوە خۆشی نەفەرێ ئەبینێ ئەڵێ وەڵاهی فڵان کەس دوعام بۆ کردی لەوێ. ئێ باشە ئەم کەسە چۆن هاتە زێهنم بۆچی هات؟ ئەزانن ڕێک ئە ئەم مەشهەدە بەرە بۆ قیامەت یەک جار لێرە ئیماندارێکە بینیبێ لەوێ یەتەوە یادت. هاوارەکەی خوایە بۆ خاتری گەورەی خۆت ئەو برایەم لەناو ئاگرایە ئەوەتا لەسەر پردی سڕا خەریکە ئەکەوێتە خوار خوایە فریای کەو کانوا یصلون معنا ئەهلی جەماعەت بوو لەگەڵ ئێمە بۆیە زۆر گرنگە موسوڵمان نوێژەکەی لە ماڵەوە نەکا لە مزگەوتە لە جەماعەتە حەتا لە جەماعەتی زیاترا تەواجودت هەبێ ئیمانداری زیاتر بناسی بەرەکەتە بۆ تو فڵان کەس لەگەڵما ئەهلی ڕۆژوو بوو لەسەر سفرەکە کە دائەنیشین ئێواران لە مزگەوتا مەسەلەن نیسکێک ئەهێنرێ هەر یەکێک لە ماڵەکان خوا لێیان ڕازی بێ ئەیهێنن و هەندێ خورما و تەرتیبات دائەنرێ ئەزانی ئیتر یەکتری ئەناسینەوە ئەمانە ئەهلی ڕۆژوەکانن لەوێ شەفاعەت بۆ یەکتر ئەکەین کانوا یعملون معنا ممکنە لە کارێکی خەیری ترە هەر کارێکی خەیری پڕۆژەیەکی خەیریمان هەیە بۆ فەقیر و فوقەڕا نا کۆمەڵی ئیماندارین پێکەوە قورئان لەبەرەکەین لە مەرکەزێکی قورئانە خەریکی دەرس و دیراسەتین نا فیکرێک هەموومانی کۆ کردووەتەوە ئاڕاستەیەکی دینی خەڵک ئەکەین ئەمانە کۆمەڵگا بەرەو چاکە بن هەموو ئەمانە لە ڕۆژی قیامەتا سبحان اللە لەو پردی سیڕاتە هاوار بۆ یەکتر ئەکەن و شەفاعەت بۆ یەکتر ئەکەن. لەمانە هەموو گرنگتر ڕیوایەتێک هەیە کە ئیبن حەجەر هێناوێتی ئەفەرموێ سبحان اللە یەک کەسی ئیماندار نامێنێ کە لەو پردەی سیڕاتە تێپەڕ نەبێ ئەگەر ئیمانداران بینیان ئەوەندە هاوارەکەن خوا عەفوی ئەکا ئینجا هەموویان پێکەوە ئەوێ بەجێ ئێڵن و بەرەو بەهەشت ئەڕۆن. بۆیە ئێمە بە نیسبەت ئێمە ئیماندارەوە کورە ساحەی قیامەت و مردن و ئەمە زۆر سەهلە وا تەسەور مەکەن ناڕەحەت بێ واللهی ئەمەندە ئاسان ئەچینە حزوری خوا ئەو خوایی کە لێرە سوژدەمان بۆ بردووە ناسیومانە واللهی لەوێ زۆر جەماڵ و جوانتر ئەبین لێرە ڕەحمەتەکەیمان تۆزێ بینیوە تۆزێ لەزەتمان لە نوێژەکان کردووە وەڵاهی لەوێ بەم چاوانەی سەر لە قیامەت و لەناو بەهەشتا ئێمە خودا ئەبینین جل جلالە ئەزانن چەند خۆشبەختین لەوێ کە ئومێدەکەم هەموومان ئا ئاوا لە بەهەشتا کۆبینەوە باسی ئا ئەم شەوانە بکەین لەبەر خاتری خوا شەوانێکی تار ڕێمان بڕی هاتینە ناو مزگەوت و ماڵی خوامان ئاوەدان کردەوە ئا ئەم ئاوەدانکردنەوە بێتە نوری قیامەتت جوانی قیامەتت ئەو هەنگاوانەی کە ناوتە لە ماڵەوە هاتووی هەمووی ئەبێتە ئەجر و پاداشت قیامەتت سەهل سەهل ئەکا ئاسان ئەکا بۆیە بەڕاستی ئێمەی ئیماندار هیچ کاتێک لە مردن نەترساوین هەندێ جار غەمێکمان خواردووە بۆ هەندێ لە گوناهەکانمان وردە گوناهێ هاتووەتە ڕێ بەڵام کاتێک کە عەقیدەیەکی ساغت لەگەڵ خوای خۆتا هەیە یەقینت هەیە کە لەوێ زۆر سەربەرزتری لێرە. لێرە کافر لەوە چێ زوڵمێکی لێ کردبی لەوێ لە حزوری خوایە ئەو زوڵمەشت لێ ناکرێ. خوایە گیان ئێمە عەبدانێکی گوناهبارین یا ئیلاهی ئەمشەو بە ئومێدی ڕەحمی تۆ بە ئومێدی لقای تۆ بە ئومێدی بەرکەوتنی مەغفیڕەتی تۆ بە ئومێدی عیتق لە ئاگر هاتوون یەکێ لە ماڵەکانی تۆمان ئاوەدان کردوتەوە. کەسی کەریم ئەگەر کەسێ بچێتە ماڵەکەی هەرچی بوێ پێ عەتا ئەکا. بەخوا ئەمشەو ئێمەش هاتوینەتە ماڵەکەی تۆ هاوارمان بۆ لای تۆیە خوایە بۆ خاتری گەورەی خۆت لێمان خۆش بە یاڕەبی خوایە هەرچی گوناهێ کردومانە عەفومان کە گوناهێ بە ئاشکرا کردومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردومانە عەفومان کە گوناهێ زانیمان کردمان عەفومان کە گوناهێ نەمانزانی کردمان عەفومان کە گوناهێ لەمەو پێش کردومانە عەفومان کە گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین خوایە عەفومان کە. پەروەردگارا بەخوا قەت ئێمە عینادیمان لەگەڵ تۆیا نەکردووە بەخوا ئەگەر گوناهیشمان کردبێ خۆت ئاگات لێیە ئیلاهی زانیومانە کە تۆ لێمان خۆش ئەبی زانیومانە کە تۆ زۆر کەریمی لەگەڵمان زۆر ڕەحیمی زۆر غەفوری بۆیە هەندێ جار زیادەڕەویمان لە حەقی تۆیا کردووە چۆن مناڵێکی لار سوور ئەزانێ باوکی عەفوی ئەکات و سە لای ڕێی ئەکا ئێمەش ئاوا گوناهەکانمان کردووە زانیومانە کە تۆ عەفومان ئەکەی. بۆیە بە دڵ تەوبە ئەکەین لە حزوری تۆیا وا ئەمشەو هاتووین شەوی جومعەیە و تەڵەبی مەغفیرەت لە تۆ ئەکەین و هاوارت بۆ لا ئەکەین تو گەورەی خۆت خوایە لە هەرچی گوناهمانە ببورە خوایە تۆ عەفوی تۆ عەفوکارانت خۆش دەون یا ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت عەفومان کە خوایە عتقمان کە لە ئاگر یا ئەکرەم الئەکرەمین یا ڕەبی خوایە نوێژ و تاعەت و عیبادەتەکانمان لێ قەبوڵ کە. ئەزانین نوێژ و تاعەت و عیبادەتەکانمان کەمتەرخەمی و خەلەلی زۆری تیایە، بەڵام ئەزانین تۆ ئەوەندە ڕەحمەکەت زۆرە نوێژی بێ ئاگاییشمان لێ وەرەگری. ئەوەندە ڕەحمەکەت زۆرە ڕۆژووی غافڵانەمان لێ وەرەگری. ئەوەندە ڕەحمەکەت زۆرە قورئان خوێندنی غافڵانەمان لێ وەرەگری. خوایە ئێمە ئەزانین تۆمان ناسیوە کە ڕەحمان و ڕەحیمی زانیومانە کە غەفوری ئیلاهی بە ڕەحمانیەت و ڕەحیمیەت و غەفوریەتت ڕەحم بەم عەبدانەت کە ئەمشەو یا ئەکرەم الئەکرەمین ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەم و ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت دڵمان زیندوو کەرەوە یا رب العالمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ئاگامان بێنەوە لە نوێژەکانمانا، لە تاعەتمانا، لە عەبدایەتیمانا، بمانکەرە ئەهلی خواناسێکی ڕاستەقینە، لە خۆتمان نزیک خەرەوە یا رب العالمین. ئیلاهی ئەگەر ئێمە شایەنی ئەوە نەبووین کە بێینە مەقامی تۆ، تۆ خۆت شایەنمان کە یا رب العالمین. ئەگەر ئێمە ئەهلی ئەوە نەبووین بە دڵ لە حزوری تۆیا بوەستین، تۆ دڵمان ئاگادار کەرەوە لە حزوری خۆتا ڕامانگرە. ئەگەرچی ئێمە شایەنی ئەوە نەبووین کە خزمەتکاری دینەکەت بین، تۆ شایەنمان کە بمانکەرە خزمەتکاری دینەکەت یا رب العالمین. ئیلاهی ماڵەکانی خۆتمان پێ ئاوەدان کەرەوە. ئیلاهی سەفی موسڵمانانمان پێ زیاد کە. ئیلاهی بمان کە عەبدانێکی ساڵحی وا کە تۆ لێیان ڕازی بی. ئیلاهی داوات لێ ئەکەین ڕەزامەندی خۆت بەسەرمانا ببارێنە. کەمتەرخەمیمان زۆرە لێمان خۆش بە یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت تۆ خۆت سەرپەرشتی کارەکانمان کە مەمان دەرە دەسی خۆمان. بەخوا پەروەردگارا ئێمە لە زەمەنێکاین لایەک نەفسمان بۆ هەوا ئەشنێ، لایەک شەیاتین دەورەیان داوین، لایەک کافرانی جیهان دەورەیان گرتوین. ئێمە لە زەمەنێکاین خوێنمان لێ ئەتکێ، لە زەمەنێکاین عارەقەمان ئەڕژێ، لە زەمەنێکاین خوێنی موسوڵمان لە هەموو شتێ هەرزانتر بووە. ئێمە داگیر کراوین. ئیلاهی ئێمە لە ناو سجنی کافراناین. بێکەسین یا ئیلاهی بە بێکەسی خۆمان هاتوینەتە حزورت. لەم جەنگە گەورەی نەفسمان سەرکەوتوومان کە یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بەسەر نەفسمانا زاڵمان کە، بەسەر شەیاتینا زاڵمان کە، بەسەر کافرانا زاڵمان کە. تو گەورەی خۆت خوایە بە ڕەحمەتی خۆت و کەڕەمی خۆت ڕەحمەت بەسەرمانا ببارێنە. ئیلاهی عەدالەتی سەر زەوی بخەرەوە دەستی موسوڵمانان، لەم زیللەتە ڕزگارمان کە یا رب العالمین. ئیلاهی پۆساڵی کافرانی جیهان گەردنی هەموومانی کەچ کردووە. تاکە چارەیەک کە هەمان بێ نزولەیەکە کە لە حزوری تۆیا بەرزی ئەکەینەوە. تو گەورەی خۆت خوایە موسوڵمانانی جیهان ڕزگار کە. بەخوا پەروەردگارا دڵمان بە ئازارە بۆ هەر موسوڵمانێ لە هەر شوێنێکی ئەم سەر زەویە زەحمەتێک ئەبینێ. ئێمە بێ دەس و پێین، ئێمە بێ نینۆکین. ئیلاهی هەموو کافرانی جیهان لەسەرمان کۆبوونەتەوە. ئێمە لە زەمەنی غوثائیەتاین، زۆر و بۆرین. تو گەورەی خۆت خوایە تۆ خۆت بەهێزمان کە و دڵمان یەک خە و کەلیمەمان یەک خە. هەموو شتێکمان لە دەستی تۆیە تۆ خۆت نەسرەتمان بدەرێ یا رب العالمین. یا ڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵینەوە بە کەڕەم و ڕەحمەتی خۆت دنیامان جوان کە یا رب العالمین. یا ڕەبی خوایە چاکەکانی دنیات داوا لێ ئەکەین چاکەکانی ئاخرەتت داوا لێ ئەکەین. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. خوایە لەو عەبدانەمان بگێڕە کە لە ڕۆژی قیامەتا زۆر بە سەهلی بەسەریانا تێئەپەڕی. لەو عەبدانەمان بگێڕە کە لە سەرەمەرگا مەلائیکە دێن و مژدەی بەهەشتیان ئەدەن. لەو عەبدانەمان بگێڕە کە لە سەرەمەرگا هیچ غەم و خەفەتێکیان نییە. لەو عەبدانەمان بگێڕە یا ئیلاهی بەسەری بەرزەوە بە حزوری تو ئەگەنەوە، بەسەری بەرزەوە بە حزوری پێغەمبەر صلی الله علیه وسلم ئەگەنەوە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرز بە ئیسمی عەزەمت لە گوناهی دایک و باوکمان ببورە. ئیلاهی داوات لێ ئەکەین هەڵە و کەم و کوڕێکمان لە حزوری دایک و باوکمانا هەبووە خوایە لێیان خۆش بە یا رب العالمین، لە ئێمەش خۆش بە یا ئەکرەم الاکرمین. ئیلاهی داوات لێ ئەکەین لە دراوسێکانمان ببورە، لە خزم و کەسوکارمان ببورە، لە برا و خوشکەکانمان ببورە، لە خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە. هەر ئیماندارێ ئەیناسین و ئەمان ناسێ خوایە لە گوناهی ببورە. خوایە بمانکەرە مایەی شەفاعەت بۆ یەکتر یا رب العالمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین لەوێ کەسمان بەجێ نەمێنین یا رب العالمین. هەموومان لە پردی سیڕاتا بە سەهلی ڕابوێرین. ئیلاهی داوات لێ ئەکەین ئەگەر یەکێکمان بەهۆی گوناهەوە زەلیل بوو لەوێ، خوایە بیری موسڵمانانی بخەرەوە کە بە هانایەوە بێن یا رب العالمین. دوعاکانیان بخەرە کەرەم بۆ یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەم و ڕەحمەتی خۆت لە گوناهی مردووەکانمان ببوورە، لە گوناهی مردووی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببوورە. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین ئەوەی ئەمانەوێ و چاکە بۆ دنیامان پێمان عەتا کە، ئەوەی خراپە بۆ دنیامان لێمانی دوور خەرەوە. خوایە ئێمە کەڕ و کوێر و کاسین لەم جیهانە، تەنها و تەنها چاومان لە ڕەحمەتی تۆیە، ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە یا رب العالمین. خوایە مەماندەرە دەستی خۆمان یا اکرم الاکرمین. خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت بۆ چرکە ساتێ مەماندەرە دەستی خۆمان، تۆ خۆت سەرپەرشتی کارەکانمان کە، تۆ خۆت دروستمان کە، تۆ خۆت بەهێزمان کە بۆ خزمەتی دینەکەت یا رب العالمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین هەڵە و کەم و کوڕێک کە لە ژیانمانا هەمان بووە، کەم تەرخەمیەک کە هەمان بووە، لێمان خۆش بە یا رب العالمین، عەفومان کە یا اکرم الاکرمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین. خوایە هەر ئیماندارێک کە نەخۆشە شیفای بۆ بنێرە. ئەوەی بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەوەی بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەوەی بە مناڵە مناڵی ساڵح کە، ئەوەی قەرزارە قەرزی سەرشانی سووک کە، ئەوەی کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە یا رب العالمین. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت یا اکرم الاکرمین و یا ارحم الراحمین. یا ڕەبی خوایە هەر موسڵمانێک گرفتێکی هەیە بۆی حەل کە. خوایە ماڵەکانمان ئارام کە، خوایە دڵمان ئارام کە، ئاژاوە لە ماڵمانا مەهێڵە. یا ڕەبی خوایە وڵات و نیشتیمانمان ئارام کە، شەڕ و ئاشوبمان لێ دوور خەرەوە یا رب العالمین. ئەم هەرزانی و فەڕحی و ئەمن و ئاسایشەی کە هەمانە خوایە لێمان تێک مەدە یا رب العالمین. خوایە بەهۆی گوناه و ناشوکریمانەوە یاڕەبی خوایە داوات لێ ئەکەین ئەم نیعمەتانەمان لێ مەگرەرەوە یاڕب العالمین یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت هیدایەتی گەنجەکانمان بدە هیدایەتی مناڵەکانمان بدە لە فیتنەی ئەم تۆڕە کۆمەڵایەتیانە خوایە بیان پارێزە لە فیتنەی ئەم تۆڕە جاڵجاڵۆکەیە خوایە بیان پارێزە لە فیتنەی کافران یا ئیلاهی بیان پارێزە یاڕەبی خوایە ئێمە دەسەڵاتمان نیە تەنانەت بۆ پەروەردەی مناڵەکانیشمان هەموویان ئەدەینە دەستی تۆ ئەی ئەو کەسەی سپاردە زایە ناکەی و خۆمان و ماڵ و مناڵ و ئوممەتی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم سپاردەی تۆ کرد یا اکرم الاکرمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەم و ڕەحمەتی خۆت سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیە وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا رب العالمین ئەم شەو کەلیماتی ئەومان باس کرد لەم مەجلیسە بە حورمەتی ئەو کەلیماتانەی کە باسمان کرد خوایە سڵاوی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیە وسلم یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ئەندازی هەناسەی مەخلوقات سەڵەوات بۆ ئەو خۆشەویستە ئەنێرین و پێی بگەیەنە یا رب العالمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەم و ڕەحمەتی خۆت لەژێر سێبەری ئاڵای ئەوە حەشرمان کە بە ئومەتی ئەو قبوڵمان کە بەر شەفاعەتی ئەومان بخە یا ئەکرەم الئەکرەمین یا ڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بە کەڕەم و ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش تۆش بوری خوا لێمان قبوڵ کە.